ئای دەوای دەردم بە نازە، جوانە دوو چاوی بازە. ئای دەوای دەردم بە نازە، جوانە دوو چاوی بازە. ئای هەزار ماشەڵا جوانم، بە بەژن و باڵە شازە. خۆش بە ئاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم برازە. لەبەر سەر کوڵمەی دەمرم، دەڵێی گوڵی نازنازە. لەبەر سەر سینگی دەمرم، سپیە دەڵێی پیوازە. هاقا و پێکەنینەکەی دەڵێی سەمتور و سازە. ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیڤازە. ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیڤازە. لەو خوایەم تەمەنایە بۆ من بیە و چاوبازە. دەست هەڵناگرم لە باڵای بابم کەنە جەنازە. ماشێنی باریاتوە جادەکەی دەستەن نازە. دەچمە بەلای یاری خۆم ماڵیان لە کانی نازە. ئاوەدان بەستە پیازە بەرز و لێژ و هەورازە. گۆران ڕۆژ بەیانی بۆی دەڵێم بەندی تازە. ئوسامە ڕۆژ بیانی کار لە کاران ترازە. بۆ خۆی و بووکە خانێ ئیشەڵڵە سەرفرازە. دووبارە بۆ گۆرانی لانادەم لەو ڕێبازە. شادی قادر چاوشینی پیرۆزە پۆستی تازە. ئای چیژی ئازادی جوانن زۆر جوانن چاویان مەستە. ئای لە مەکتەبێ لێنەوە دەڕۆن دەستە بەدەستە. لەناو ئەو هەموو جوانەی تەنیا شەو بۆم مەبەستە. شەو بۆی من شای جوانانە جوان و ئەبرۆ پەیوەستە. دەڵێم لە تا جوانی تۆ کەوتم هیلاک و خەستە. خۆ من بۆ فیدا دەکەم با ڕوح و گیان و جەستە. دەست هەڵناگرم لە باڵت تۆ ئەمنت هەبێ بەستە. دەبا شەق بن لە داخان هەرچێکی خزم و کەستە. یاخۆ وێرانە ماڵی هەر کەس بە من و تۆ پەستە. ئەوەی دوو دڵان لێک دەکا بێ شعورە بێ ئەستە. بۆ ئوسامەی زاوایە نەژی هیلاک و خەستە. بەندی محەممەد جاسمیە سەربەرزیتم مەبەستە. ئادەم ڕۆژ بیانی سەبرت هەبێ و ڕاوەستە. چاوی ئەو کەسەی کوێر بێ گەر بە ئەحمەدی پەستە. بۆ عاجی ڕێداری زۆر لە کنم خۆشەویستە. شادی کاک ئوسامەیە ناوی تۆم لەبەر دەستە. بۆ قادر چاوشینیان لێی پیرۆز بێ ئەو پۆستە. ئای لە وای لەردم نەرمەیە ئەی فەدڵی بە دووزێیە. باغێکم بنیاد ناوە دەنکە دەنکەی ترێیە. دە پێم بڵێ وسامە شازی هەولێرێ شێیە. سەبارەت بە چاوی یار ئاوەدان بێ ئەودێیە. خودا بۆ خۆی دەزانێ شۆخە گوارە لە جێیە. مەمکی نارنجە بێیە مریدی شێخی زنوێیە. ئای لە کچی ئەو زەمانەی ئەوەی لە مەکتەبێیە. 70% ئەو کچانە زۆربەی مۆبایلی پێیە. کاتێ سەر بڵند دەکا مامۆستا لە سەفێیە. چاگای لە خوێندنە و چاگای لە دەرسێیە. کارزان ڕۆژ بیانی پێم ڵێ فکرت لە کێیە. شاد بێ عەمە بەگزادە وا بۆی دەڵێم لەو جێیە. بەندی محەممەد خەلیلیە ئومێدی زۆرم پێیە. ئوسامە ڕۆژ بیانی لە مێژە چاوەڕێیە. ئەمن زاوای دەدوێنم بەسڵامەتێ بووکێیە. ئای هەزار ماشەڵا جوانە و ڕیحانەی دە کۆ دەرێ. ئای لە مرم سەر لە نێمەوە لە تاو نازی دولبەرێ دوێنێ چاوم پێکەوت دانیشت بوو لە سێبەرێ ساشی و چۆنیم لەگەڵ کرد دایگۆ لە چێ چێن دەرێ پێم گۆ گەر نمازاکە دەڕۆم دەستمە سەفەرێ چاوجوان نەتا دێمەوە لە ماڵێ نێیا دەرێ ئەمنیش بە بازرگانی دەستمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسێم پاشی من یەکێ بە بووکیت بەرێ دایگۆ نانە گیانەکەم تخوا ئەوهام پێ مەرێ پاشی بەژنێ باریکت سۆفیم ناکەم نەزەرێ بەیانی زوو ئەو کچەمدی لە کانیێ ئاوێ بەرێ خۆی با هەڵدا لەبەر من تا لێی نەکەم نەزەرێ دوگمەی بەرۆکی ترازان دوو لیمۆی کەوتنە دەرێ لەوەتی لیمۆم دیون جلدم هاتوونە سەرێ بۆ محەممەد جاسم یا بژی کوڕی سەنگەرێ پایەدار بێ کاک ئادەم با دوژمنی شەق بەرێ شادی عازی ڕێداری لێلە لە کۆچی سەرێ. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخوت بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران گەزیزە و شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران ئای چەند خۆشە ڕاکشێن لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەجاران جوانی وەک تۆم نەدیتیا گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێداران لە خەت و خاڵ بێ وێنەی وەک کەوی بن نساران کانی و دەراو دەڕەنجێ گەردێ دەر ئێواران دەڵێی مای عدوری کەتیە دەست شۆڕە سواران پاشی بەژنێ باریکت مەیتم گەڕێ لە شاران پاشی خۆم بە قوڕەی دەگرم زێژوانگای دەم ڕووباران هەر وەک قەدیمی دەرێن هەر ئەخرەی لە خەساران ئەمن دەبمە شوانکارە تۆ شەنگە بێری جاران هێوارێ لەبەر بێرێ دەست دەکەین بە قوماران گۆران ڕۆژ بەیانی بە یادی باقی یاران بۆ ئوسامەی زاوایە زەفتی کەل لە نەواران شادی تازە زاوایە دەبا شەق بن بەدکاران. چەپ چەپ. ئای یارم دەستە کەعنیە جوان لادەنێ پاعنیە دیارە بە سەر و شەدەی ئەگەر مکوریانیە چاوشینی پر زەرد و لێم وایە ئەڵمانیە بەبێ باڵای هەڵنەکەم یەک دەقە یەک سانیەم بە قوربانی چاوێکی خەڵاس لە تاڕانیە بۆ ئوسامەی زاوایە بۆ توە ئەو گۆرانیە بە کارزانەوە خۆش بێ هەرچی ڕۆژ بەیانیە چاوەکانی ماز دەکەم بەندی مەزهەر شوانیە. ئای بە یادی شاروێرانیان هەڵی گرت زەڕە و گۆزە بای دێ لەو تەپ و تۆزە کەس گەی لە منە لاوەزە با هیچ کەسمان تێنەگا بانگم لێ بکە ئامۆزا بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتری پیرۆزە دەڕوا دەچێتە کانی لەسەر شانی تیگۆزە هەموو کاتم لەگەڵ تۆ جەژن و شادی و نەورۆزە خودا بۆ خۆی دەزانێ بای دێ لەو تەپ و تۆزە کەس گەی لەم لا ناڵۆزە هەلە بەراو گەرنەی دەمرم هێن زەردە دەڵێ مۆزە گۆران ڕۆژبیانی بۆی دەڵێم تۆزە تۆزە بۆ ئوسامەی زاوایە بژی ئەو گەنجە قۆزە بۆ محەممەد جاسمیە با پێم نەڵێ بە پۆزە ئادەم ڕۆژبیانی چونکە بۆ من دڵسۆزە بیکەن بە چەپڵە ڕێزان بووک لە زاوای پیرۆزە. ئای ناردیتم بۆ تارانێ پارچەی بێنن بۆ جوانێ پارچە یاری رسیم لە نەخشی چین و تایوانێ خەیاتێشیش بیدروێ یەکەم بێ لە جیانێ با چاجوان لە بەریکا بۆ پۆزی خیابانێ لەمنی بێ چارە زیزە جێجێلەی لەسەر نانێ سەد خۆزگەم کا بەدوێنێ ئەو کچات بۆ دوکانێ ئەو نازە یەکسە نەیکا هیچ ماشێنێک نایتوانێ بۆی دەدەم بە کڵاوی زێڕ حەوزە گەورەی بۆکانێ کەی لێ دێیە سەرکانی بە بیانووی ئاو هێنانێ تێرت لە ئامێز دەگرم نایەڵم کەس پێ بزانێ دەست هەڵناگرم لە باڵت ئەگەر نەمێنێ نانێ ئەو عەرزە منەتبارە نەرمێ پێی لە سەردانێ ئوسامە ڕۆژ بیانی بەند لە بەندی بۆ دانێ شادی تازە زاوایە وەک کەڵ دێتە مەیدانێ ئەمن زاوای دەدوێنم بە شادی بووکە خانێ. لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێ جەواهێرە لەبەر ئەو برۆیەت دەمرم قەوسەت دەڵێ شمشێرە لەبەر ئەو چاوەت دەمرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنەت نەمرم ڕێکەت دەڵێ بلوێرە جوانی وەک تۆم نەدیتیا گەڕاوم لەو هەولێرە لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تاوێ وەرە ئامێزم بەخوا پێغەمبەر خێرە هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرە وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە ئەگەر نابی بە یارم چیدیم پێ ڕامەبوێرە دەڕۆم لێرە نامێنم ئیدی بەخوام بسپێرە بۆ سامەی زاوایە ئەو شواتی مەیێرە پایەدار بێ کاک گۆران وتنەکەم سەرەو خێرە لە خزمەت کاک ئادەمیم مەشهورە لەو هەولێرە بەندی عاجی ڕێداریا ئازاو مەرد و دلێرە ئەحمەدی ڕۆژ بەیانی بە بەندان دەکەم ژێرە. پشتێن لە کەشل بۆوە لۆیە کەوتە سەرڕانی خۆ مەلیکەی مسرینی زاڵم بۆیە نەزوانی لە شاری نوشتەی بدرون نوشتەی غەوسی گەیلانی دەچێتە بەراوێنەی لە باڵای خۆی دەڕوانی پیاو ناوێرە سەیری کا لەبەر بۆن خۆشی و جوانی دوێنێ تووشی ئەو کچەی بووم تووشی بووم لە ڕێکانی دەستم خستە باغەڵی ماچم کرد نێو چاوانی هەزار جنێوی پێدام دەیگۆ بۆ وا شەیتانی شاد بێ حەمە بەگزادە کێ دەڵێ تۆ ئاغانی بەندی محەممەد خەلیلیە خۆم دەکەم بە قوربانی ئەحمەدی ڕۆژ بەیانی مەردی و لە مەردەکانی ڕۆژ بەیانیم بۆ شادن بەسڵامەتێ کارزانی بۆ عەلی ڕۆژ بیانی خۆم دەکەم بە قوربانی پایەدار بێ کاک خەلیل کێ دەڵێ تۆ ئاغانی هەرچێ دژ بە ئێوەیە ڕووی ڕەش بێ وەک شەیتانی. شیژێ مەڕۆ دەتناسم ئەتۆ خەزاڵ من لاسم پێت عەیبە بیدرچێنی لە زۆر جێ دەکەی باسم هەمووی لە تاوی تۆیە بێ تاقەت و کەساسم بۆ ئوسامەی زاوایە دەیڵێم کەلیمەی خاسم پایەدار بێ کاک ئادەم زۆر لە مێژە دەیناسم ڕۆژ بەیانیم بۆ شادن سەروەریم نە کاک جاسم. زەمانە وای لێ کردوم پەرێشانم وازواسم گەر نماز ناکەن یاران ئیدی دەمرم خلاسم ئیمشەوێن دڵم بڕا تەواو پەست و کەساسم حەز دەکەم بە تەنیا بم نامەوێ کەس بناسم لە داخی ئەو دۆستانەی بە خراپە دەکەن باسم من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناواسم دوژمنی کەسی دووڕوو ئینسانی هەرە پاس ڕێزی گشت خەڵکێک دەگرم لانادەم لە قیاسم پایەدارم ێ کاک گۆران دەیڵێم کەلیمەی خاسم لە خزمەت ئوسامەیمە زۆر لە مێژە دەیناسم پایەدار بێ کاک محەممەد بژی محەممەد جاسم بژی محەممەد جاسم هەرچێ دوژمن بە تۆیە سەراو پێش هەڵیەواسم. من ئازادیم پێ خۆشە بەهەشتی سەر دنیایە لە گەڕەشی ئازادی شیشی زۆر جوانی تایە خۆزگە لەو کچە جوانانە ئەمنش دۆستێکم وایە ئەوجەدەم بۆ خۆشبەختم عومرم نەچووەم بەزایە لەبەر ئەو چاوەی دەمرم چاوی لەبەر هەڵایە لەبەر ئەو برۆیەی دەمرم شمشێری دەستەدایە لەبەر ئەو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکە سەر دەستی ئاڵتونە یا تەڵایە هەرچەند گەرمی هەڵەدێنێ دەڵێی مەعری کوبرایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە خودا بۆ خۆی دەزانێ بانێکە و دوو هەوایە لەبەر ئەو مەمکەی دەمرم دەڵێ شووشە لەم پایە شاخەوان ڕۆژ بیانی کوردی ڕوکنی دنیایە ڕۆژ بیانیم بۆ شازم بەستامە تێدارایە پایەدار بێ کاک گۆران دۆستێکی بە وەفایە ئەو بەزم و ڕەزم و شایە بۆ ئوسامەی زاوایە کارزانی ڕۆژ بیانی کوردی ڕوکنی دنیایە شادی محەمەد خەلیلی ئەو لەو مەجلیسەیدایە لەگەڵ عەمە بەگزادەی کەسیان دەرە قەت نایە هێمن مل نەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە هەڵمە جوانم تەسویر کەو ئوستازی کامێرایە. ئای ئاوەدان بێ بەردووکە ئاوەکە سارد و سووکە هەرکەس سەر کوڵمەی ماسکە زیارەتە و تەبەڕووکە هەزار ماشەڵا جوانە هەر دەڵێ تازە بووکە خەڵکی ڕەئی ماوایە دانیشتووی ناو کەرکووکە چەند جار چوویمە داخوازی بە شووی نادەن بچووکە قورعانی لەسەر دەخۆم یەکەمین فەیسبووکە هەر وەکی بازی برسی دەیگرم وەک باشووکە داوام لێکردم بۆ ماچێ دەیگۆ لێم لا دەسووکە پێم گوت ئاوێزانت بم بەس ئەو جارەم عەفووکە بێ بەڵا بێ خوایە شادیم لازم جاسمی ئازا و مەرد و چاپووکە بۆ ئوسامەی زاوایە سەرەو خێر بێ ئەو بووکە. ئای شیلان یارە جوانەکەم مایم و دنیات نادەم هەتا ئەو ڕۆژەی دەمرم مەحاڵە لە تۆ لادەم هەمووت بە قوربان دەکەم ماڵ و سەروەت و مەعدەم ئەتۆش بەزەیت نایێ بەو دڵە بێ مرادم بۆچی قەولم پێ نادەی بە دڵ و بە گیان نامادەم بۆ خواست بێنیت دەنێرم گشت خزم و خانەوادەم خوا نەکا بۆ من نەبی ئۆ ماڵ وێران و ئیبادەم دایمە یادی تۆ دەکا سەیری ئەو دڵە ناشادەم ئەو کاتەی تۆ دەبینم لە دەست دەدەم ئیرادەم بەس بە تۆ ساڕێژ دەبی زام و دەردی بێ ڕادەم ئەشۆ زۆر دڵم خۆشە لە لای عەمەم بەگزادەم ئەحمەد ڕۆژ بیانی با ئەو بەندەی هەوادەم شادی عازی ڕێداری با هەموو دنیای نادەم محەمەد جاسم لێرەیە و چاوی منە کاک ئادەم.